بەڕێزان لەوانەیە ئەمجارە باس لەوە دەکەم چۆن سایتیشن بکەین ئەمجارە لە پی دی ئەفەوە کۆمەڵی پی دی ئەف مانەیە چۆن سایتیشن بکەین لە پی دی ئەفەوە واتە ریسۆرسەکەی وەرگرم بەکاری بێنم لەناو ریپۆرتەکەم یان لەناو تێزەکەمە بە بەکارهێنانی بەرنامەی ئێنۆت واتە کارئاسانیمان بۆ دەکات لە ڕێگای بەرنامەی ئێنۆتەوە هەندێک جار ئێمە کە ریفرێنس دەهێنین با بڵێن لە پی دی ئەفێکەوە بیرمان چووە کە بزانین لەکوێ هێناومانە بۆ نەسان پی دی ئەفەکە داونلۆدیەکەی لێرە سایتەکەی نووسراوە توانی ڕاستەوخۆ داونلۆدیکەی وەک ئەوەی کە لە فێرکاری پێشوو باسم کرد بەڵام ئەگەر ئێمە کۆمەڵی پی دی ئەفمان هەبوو اینجا گونجێ و پی دی ئەفەت لە هەر شوێنێکە هێنابێ لە ریسێرچ گەیت یان لە گۆگڵ یان لە گۆگڵ سکۆلەرە لە هەر شوێنێکە پی دی ئەفت هەبوو بۆ نمونە من لێرە دوو ئارتیکڵم هێناوە بۆ نمونە ئەمە دوو ئارتیکڵە بە شێوەی پی دی ئەفە واتە فایلەکان یان تایپەکەی پی دی ئەفە ئێستا من ئەمەوێ ئەم پی دی ئەفە بکەمەوە ئەمەوێ لە پی دی ئەفەوە ئەمجارە سایتیشن بکەم مەسەل ئەم ئارتیکڵم کردۆتەوە ئەم پی دی ئەفە مە ناوی پی دی ئەفەکەیە ئەمەوێت بەشێک وەرگرم لەم پی دی ئەفە لە ئارتیکڵەکەی خۆم بەکاری بێنم لە مەجالی خۆمە بەکاری بێنم ئەمە کۆپی یەکەم ئەچوومە لێرە پێستی یەکەم باشە کە پێستمان کرد لێرە ئەبێ ئاماژە بە سەرچاوەکەی بکەین ئایا سەرچاوی ئەم پاراگرافە لەکوێ هێناوە ئێمە نابێ کۆپی پێستی کەین لە ریپۆرت و بەحس و ئەمانە ئەبێ چی بکەین ئەبێ پەرەفرەیز کەین واتە بە ئایدیای خۆمان دووبارە بینووسینەوە باشە بەڵام من لێرە بەس کۆپی پێستم کردووە لێرە دامناوە چۆن سایتیشن کەم ئەچمە تابی ئێنۆت گۆ تو ئێنۆت ئەبێ بەرنامەی ئێنۆت بکرێتەوە دواتر دەچین ئەو پی دی ئەفە هەڵبژێرین فایل ئیمپۆرت فایل ئەڵێم ئیمپۆرتێکە و فایلە ئەمە ئەکەم بە پی دی ئەف ئیمپۆرت ئۆپشن ئەکەم بە پی دی ئەف اینجا چووس ئەچی ئەو پی دی ئەفە هەڵبژێریت کە ئارتیکڵەکەی لێهێناوە بابەتەکەیت لێهێناوە اینجا ئیمپۆرت دەکەیت کە ئیمپۆرت دەکرد چاوەڕێدەکەی تا دەکرێتەوە کە ئیمپۆرت بوو لێرە ئەمە دەردەکەوێت ناوی ئەو سەرەکە ساڵەکە و تایتڵەکە بەڵام ئەگەر پی دی ئەفێکت هێنا ئەمانە دەرنەکەوتو بوو ئەواتە ئەم پی دی ئەفە ناتوانی سایتیشنی لێوە بکەی ئەبێ بچی جۆری پی دی ئەفەکە بگۆڕی یان بچی لە سۆرسی ترە داونلۆدی کەیتەوە باشە ئێستا ئەم پی دی ئەفە ئێمە کێشەی نیە توانی سایتیشنی بۆ بکەین واتە لێ وەرگرین شتی لێ وەرگری کەواتە چۆن سایتیشنەکەم کلیکەکەم لەم سایتیشنە ڕاستەوخۆ چێتە ئێرەوە بۆچی لێرە دەرکەوت لەبەرەوەی من کلیکم لە ئاخر پاراگراف کردبوو بۆیە لێرە داینە ئەگەر تۆ کلیک لێرە بکەیت و بچیتە گۆ تو ئێنۆت سایتیشم بکەی ڕاستەوخۆ لێ دەرەکەوێت کاتێک کە ئەمەمان دانا ڕاستەوخۆ بینی ڕفرێنسەکەشی ئەبێ هێنابێت ئەبینی ڕفرێنسەکەی لە خوارەوە داناوە هەندێک جار لێرە دایدێنێت ئەگەر لێرە داینەتەوە بیخە خوارەوە واتە پەڕەی خوارەوە ئێستا من ئەگەر بمێ ئارتیکڵی دووەم بکەمەوە ئارتیکڵی دووەم ئەمەیانە ئەمەوێ بابەتێکی لێبێنم یان شتێک بێنم لەم ئارتیکڵە بەکاری بێنم گریمان لێرە ئەمەم کۆپی کردووە ئەمە کۆپی لێرە پێستی یەکەم ئەمە ئارتیکڵی دووەمە توانی دەستکاری کەیت و فۆن توشتەکانی دەستکاری کەیت چۆن وا بکەم ئەمە ئاماژە بە سایتیشنەکە بکەم بڵێم ئەمەم لەوێ هێناوە کەواتە ئەمە دووبارە ئەچمەوە ئەڵێم ئەلێرە سایتیشنەکەم ئەچمەوە ئێنۆت گۆ تو ئێنۆت ئەچم پی دی ئەفی دووەم ئیمپۆرتەکەم فایل ئیمپۆرت فایل فایلی دووەم هەڵبژێرە ئەمەیانە ئیمپۆرت ئەبینین ئەمەشیان هێن ئەمەی هێنا ئەمە پی دی ئەفی دووەمە ئەشتوانی لە ریسێنتلی ئەدا هەموو ڕەو ریسۆرسانە ببینی کە بەکارت هێناوە ئەمە شێناخیردانەیە کە ئێستا هێنامەی پی دی ئەفەکە ئەڵێم سایتەکەم کە سایتم کرد ڕاستەوخۆ لێرەیە دەرکەوتووە بە شێوەی هارڤارد سایلەکە ئەگەر بچینە خوارەوە ئەبینین ریسۆرسەکەشی هێناوە واتە ڕیفرێنسەکانیشی هێناوە کەواتە بەو شێوازە توانی لە پی دی ئەفیشە ڕاستەوخۆ سایتیشن بکەین بۆ هیوایی کە سوودی هەبێت